خصوصی بارەکە رزقی ئێمای بە. مشکلەمان هەیە ئەوەیە ئەوەی مۆزەفە دێ هەر لەگەر مانیشەکە هەیە راتبی هەیە راتبی ملیۆن 750 لەگەر ئێمەشەکە چۆنە بێ ئەبێ ئێمە هیچمان نییە من حتى ڕعاەمش نییە. ماڵ من ماڵش نییە ئیجارمە. چۆن ئیش بکەن؟ چۆن مناڵەکان بکەن؟ وایە وان نییە؟ ئیتر ملەت نایە لێرە لەبەرەوەی. کێشەکەمان بواتی خصوصیە. خصوصی بارەکە رزقی ئێمای بە. ئستا هەیئە ناتوانێت محاسبە بکە. کە ئللا مرور محاسبەیان بکە. چۆن هەولێر سلەیمانی هەیان دایانناوە مرور لەگەڵیانە. چۆن محاسبەیان سێ ئێمە خەتەکەمان کەرکوک بەغایە ناتوانم بڕۆم بۆ سلەیمانی و هەولێر. بواتی ئەوە خەتمان نییە. چۆن هەولێر سلەیمانی ئێمە شوانە سە ئەوە تا بارەکە ئەوەی متەسبە ئەوەی کاسبە ئەوەی ئیش هەیە لە بەغا سیارەی پێیە ئەدی نەفەرەکەمان ئەی باوەڕاتەوە ئێمە بە 20 هەزارە تەکسی جمسی بە 15 کەیە بە 10 هەزارە خۆیان بە 10 هەزار و 15 هەزار بارەکە.